امروزی سالی تازه نوروز هاتوا جشنی کی کونی کوردا بخوشی و بهاتا سلاوتن لبت عزیزان له هر کی هم جشنی نوروزتان لپیروز بیت خوشویستان امرو لا گوندی هاور هستان با سازدانی آهنگ یک با بونه یادی جشنی نوروزی پیروزو هروها روشن نو سالی کی نوی کوردی خوشویستان فرمون لگل من بن بو بینینی تاوی وروچونی کارو چالک کانی امرو ببرگی سوز و رازا وقت پالو شو دولی تروی در کردو ازار و ملی دا یک تری گیا و گولی بسر بفری کوی دا کر شمال خاک لی و خول رفیقان روژی کردانا بهار جشن نوروزا بدل لیتان دکم من جشن فیروزا لهواری سربرزوا جشنی نوروز پیروز را گرید بناوی دسته آماده کارانی ام آهنگ خنجیلانا بخیراتنی همو لایکتانکی چه اوان خان خوینو اوانشی لدور و تشریفیانه ناوا سپاس آقا کورشویس و تیکتان پیشکش رکب نوروزتان باش آزادی 2019 تان باش حزکم پر بدل سپاسی گنجا خوێنگەرمەکانی خۆمان بکەم کە بوونە هەوێنی دروستبوونی ئەم ئاهەنگە و هەروەها سوپاسی دائیرەی کارەبا بکەم کە دوێنێ محاولەی گوندەکە سوتا و ئێستا وەعدیان پێدان کە محاولەیەکی تازەمان بۆ دابنێن و بە قودرەیەکی گەورەتر کە 250 کەیڤی ئینشەڵا و کێشانمانە نامێنێ و هەروەها سوپاسی برایانی ئاسایش و مرورەکەم کە بۆ ڕێخستنی ئاهەنگەکە لێرە حازرن و بەخێراتنی خانەخوێ و میوانەکان و ئەو دۆستانەی کە لە دوور و نزیک و ئیعلامیەکان کە هاتوون بۆ ئێرە زۆر سوپاسیان دەکەم ئازیزان نەوروز نەورۆزی ئازادی کوردستانە نیشانەی سەرکەوتنی شۆڕشجێڕانە بەسەر ستەمکارانە نیشانەی سەرکەوتنی کاوەی ئاسنگەرە بەسەر زوحاکی ستەمکارە لەلای کورد بۆ نیشانەی ئەو سەرکەوتنە بۆ ئازادی لە شوێنە بەرزەکان ئاگرەکرێتەوە هەتاوەکو نیشانە بێ ئێمە لەو ڕۆژا ئازاد بووین و ئێمە لەو ڕۆژا سەرکەوتووین بەسەر ئەو زاڵمانە به ماموساگان نوروز پیروز نوروز لهوش پیروز به بخیر بن بو دکما ماموساگان اگر په من بلیت برستانو کوی کې له خو بخښکان کا ای کته کون له اماده کړنی ام اهنګیا چون بو بیرتان لکاره کی بم شوا ذکر دا بله نوروز جشن شي کوردیه و یمش یم یارسان په خلک کی رسنی لناو غلی کوردا همیشه وستو معنا نوروز بکینوا زۆر جار لەگەڵ خزمەکان و لەگەڵ خەڵکی هەڵەبجە نەورۆزەکەمان کردو ئەمساڵ پێمان باش بوو لە ناوچەکەی خۆمان نەورۆزەکە بکرێتەوە زۆر باشە سەرکەوتو بن مامۆستا یعنی بەدەر لە کەسانی خەڵکی ناوگوندەکە کەسی کەس ئاسایی بۆ بێتە ناو ئاهەنگەکەوە بەڵێ بۆ هەموو کەسێکەیە بێتە ئێرە و ئەتوانێت سوود لەوە ببینێت کە ئەم ئاهەنگە بۆ هەمووان ڕێکراوە
هاوکاری گنجەکان چۆن بوو بۆ ئێوە بۆ بەدەم هاتنەوەتان؟ گەنجەکان زۆر باش بوون، ئامادەکارێکی باشیان کرد، دەستخۆشیان لێ دەکەم. هیوادارم بۆ ساڵانی داهاتوو دڵگەرمیەکی زیاتر ببینین. ڕۆستان پیرۆز بێ، هەستی خۆتانمان پێ بڵێ ئەمڕۆ لێرە کە بەجلی کوردیەوە لە بۆنێکی وە کوردیا خۆتان گۆڕیوە. وڵای بەڕاستی ڕۆژێکی خۆشە بۆ هەمومان، خاستن کە لێرە ئەم بۆنەیە کرێ. خۆی بۆنەکە بۆنێکی گەورەیە، ڕۆژێکی گەورەیە بۆ هەموو کورد و پیرۆزبایی لە سەرجەم خەڵکی کوردستانەکەم. بەڕاستی بۆ ئێمەش خۆشە، ئێمە کە عشرەتی کاکەی هەمومان لێرە کۆبوونێتەوە، یعنی وانە هەیە زیاتر لە مانگێکە دوو مانگە یەکتری نەبینەوە کە لێرە یەکتری ئەبینین، کاتێکی خۆشە بۆ هەمومان. پێمان بڵێ جیاوازی نەورۆزی ئەمساڵ لەگەڵ نەورۆزەکانی کایە چییە؟ وڵای ئەمساڵ بەڕاستی بۆ ئێمە جیاوازتر بوو، چونکە ئەم بۆنەیەمان لێرە گێڕە، بۆ ئێمە زۆر جیاوازتر بوو. ئیشەڵا کە وەزعی هەموو خەڵکیش لەم نەورۆزە خەریکە بەرەو باشی ئەڕوات، ئیشەڵا باش دەبێت و هەموو خەڵکی بە دڵخۆشی ئەم بۆنەیەکەنەوە. سپاس هاتون گیان دووبارە نەورۆز. سەرچاوم بەخێر بێت. سەرچاوم گیان. سلاو لە تۆی بەڕێزیش نەورۆزی پیرۆزە لەمون لای بەتەبەتی لە ئێوە بەڕێزکە ئامادە بوون لەم کەرنەڤاڵەدا. سپاسانەکەم. ئەگەر باسێکی چۆنەتی بەڕەو چۆنی کەرنەڤاڵەکەمان بۆ پێشەستێکتان هەیە، هەموو ئەمڕۆ لێرە کۆبوونەتەوە بۆ یادێکی کوردانە. بەڵێ بەتەشید، ئەمە یەکەم ساڵمان بە شێوەیەکی کەمێ بڵێن پێشکەوتووتر لە ساڵە جاران سێ چوار ماڵەمان کرد، بەڵام ئەم ساڵ بەمرەومان پێدا بە بۆنەی خۆشگوزەرانی خەڵکەکەوە، ئەگە ئاڵۆ گۆڕی ئیداری خەڵکەکەوە، هەم جەوێکی خۆشە، هەم خەڵکەکەش لە ئاسوودەترێ لە ساڵان. زۆر باشە. جیاوازی نەورۆزی ئەم ساڵ لەگەڵ ساڵەکانی کەیە؟ ساڵانی پێشوو خۆتدانی ئەزمی ئەقتصادی تاثیری تێکردن، خەڵک نەتوانیوە پێی پێویست لەگەڵ نەورۆزە ناخی خۆی دەربە. بەڵام خۆشبەختانە ئەمڕۆ ئەگەر سیر بکەیت، هەر لە هەڵەبجۆ سیر کە لە عبابەیلۆ لە عەنەبۆ لێرۆ کەرنەڤاڵی نەورۆز لە هەموو گەلی کرد پیرۆز ئەکرێت. سوپاس بۆ سەرکەوتوو بم پیرۆز لە هەموو لای بەخۆش. سڵاو لەبێ نەورۆز لە پیرۆز. سەرچاو لێوەش پیرۆز وێ لە هەموو گەلی کورد پیرۆز وێ پیرۆزبایی لە سەرجەم گەلی کوردەکەم هەر چوار پەرچەکەی کوردستان. نەورۆز جەژنێکی نەتەوایەتی کوردە، ئازادی کوردە، سەربەڵندی کوردە، بژانەوەی تۆمەڵە و گژ و گیایە، بژانەوەی دار و درەخت و چڵوچێ و کەژ و کێوە، خۆشی و ئازادی کوردە. دەستەکانە خۆش بێن. ئەگەر بەپێ ئەوی بەڕێستان کە تەمەنێکتان لەم لادەیا کردووە، ئەگەر باسی جیاوازی نەورۆزی ئەمساڵ لەگەڵ ساڵەکانی کەمان بۆ بکەیت، ساڵانی کە لە لادەکەی ئێوەیە نەورۆز چۆن بووە؟ ساڵانی کە ئێمە لە لادەکەمانە بوون پێشی هەفتا هەشت و ئەوانە، ئەو ڕۆژە کە نەورۆز بووایە هەر هەمووی خۆی ئامادە کرد بۆ جەژن، بەڵام ئافرەتەکانمان تەداخلی ئاگرەکەمان نەئەکرد و نەئەچووین. کوڕەکان و پیاوەکان ئەچوون لەو شوێنە لە بەرزاییەکە، داریانە برد و ئاگریانە کرد و شیرینیان دابەشە کرد و ئێمە لە ئاوایەکەەوە سەیرمانەکردن. ئابوو شێوە ئاگری نەورۆزمانە کردو، بەڵام خۆشحاڵ بووین بەهاتنی نەورۆز هەموو. پێم وا بێت یەکەم جارە ئاوا بەم شێوازە بە شێوازێکی ڕەسمی لە نێو هاوارە یادی نەورۆز بەم جۆرە بکرێتەوە. هەستان چۆنە ئەمڕۆ ئەم هەموو کچ و کوڕە جوانم، هەموو گەنج و پیر هەمووی بێکەوە لێرە ئەبینن؟ هەست بە خۆشیەکی زۆر زۆرەکەین لەبەرەوەی ئەم ساڵ ساڵانی پێشتر جیاوازی زۆر زۆرە، هەم میوانەکان هاتوون، میوانە بەڕێزەکان خێراتنیانەکەین، خەرکی خۆمان لە شوێنەکانی لە عەڵەبجە و لە شوێنەکانی تر و هەر هەمووان هاتوون بۆ ئەم جەژنە نەتەوایەتی. باشە، دەست خۆش بێ. زۆر سپاس دووبارە جەژنی پیرۆز بم. سەرچاو جەژنی وش پیرۆز بێ. شغل باخر بوغلاني ويلي
سلاو لبه جشنی نوروز لپیروز جشنی پیروز لبه پیروز به جشنی نوروز لحمو لعه لحمو کرده لحمو چور پرچه کردستان بخیراتن تانکین زور سپاس پیم بله هسته چون امرو ام همو کچوک را جوانا بجلی کردی و لیر ابینی والله زور بان پی خوش تو زور پی خوش حالین یا خواه همو ساله آوا بخوشی همو لعه همو کردی سکان خوش به جشنی نوروز لعوش پیروز به زور زور سپاس لعوش امش سپاسی اوه اکی
تاوی دانشتوانی گوندی هاورو هر وها سرجام او میانانه که لاچوار پرچه کردستان و سردانی گوندی هاوریان کرد بو امرو لیره لیادی نوروز دابم شوازا دلخوشی خویان در بری جشنی نوروز دوباره لهر تاکیک لهر شونه که کردستان هیا پیروز بید زریان حکیم حلبجه تیوی گوندی هاور